سڵاوتان لەبێ و ئەوکاتتان باش بینەرانی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر خۆشحاڵ دەبین لە ئەڵلقەی شتری بەرنامەی ئەزمموی پۆل لەگەڵتاندا دەبین بەڕێزانم بۆم ئەڵلقەیە باس لە کێشە و ئاریشە و وەروە ناساندنی پەروەردەی تایبەت دەکەین باس لەوە دەکەین چۆن مامەڵە بکەین لەگەڵ منداڵێک کە پێویستی بە پەروەردەی تایبەتە، چۆن ئەو قوتابیانە گۆش بکەین، پەروەردە بکەین، جیان بکەینەوە لە ناوەندەکانی خوێندن کە دەستنە چوارچێوەی پەروەردەی تایبەت. بۆ مەبەستە زۆر بەڕێز مامۆستا سازان قادر عەبدوڵڵا بەڕێوبەری پەروەردەی تایبەت لە وەزارەتی پەروەردە لەگەڵماندای. مامۆستا گیان زۆر بەخێربێی. سپاس، هەر ساغ بن. مامۆستا وەک باسم کرد ئێمە قسە لەسەر پەروەردەی تایبەت دەکەین دیارە گەر پێناسەی پەروەردەی تایبەت لە هەر یەک بپرسین بە تایبەت لە پسپۆڕیە جیاوازەکان هەریەک پێناسەیەکی تایبەت بەخۆی هەیە بەڵام بابزانین پەروەردەی تایبەت لە بواری پەروەردە و فێرکردندا چ دەگرێتەوە چێ دەگرێتەوە شێوازەکانی چۆنە؟ بریتیە پەروەردەی تایبەت بریتیە لەو سیستەمە فێرکاریەی خزمەتگوزاری تایبەت، پڕۆگرام، پلان، بەدواداچوون هەموو ئەوانە لە خۆی دەگرێت بۆ هاوکاریکردنی منداڵان و قوتابیانی خاوەن پێداویستی تایبەت کە و هەروەها جۆری کەمتواناییەکەی، گرفتەکەی لەبەرچاو دەگیرێت و هەروەها ئامانجی مە لێرەدا ئەوەیە کە بتوانین ئەو منداڵە یاخود ئەو قوتابیە تێکەڵی کۆمەڵگا بکەین، ژیانی خۆی بەڕێوە ببات بە شێوەیەکی ئاسایی و بە تایبەتی لەگەڵ لەناو قوتابخانە و لەگەڵ هاوتەمەنەکانی خۆی. بەڵێ مامۆستا بمانەوێ ماک و نیشانەی قوتابیەک دەستنیشان بکەین یان بدۆزینەوە چییە ئەو ماک و نیشانانەی کە پێمان دەڵێن ئەوە قوتابیەکە پێویستی بە پەروەردەی تایبەت هەیە؟ بەڵێ ئێمە وەکو وەزاڕەتی پەروەردە لە ساڵی 2006 کە بە فەرمی دامەزراوە پەروەردەی تایبەت بەڵام لە یاسای ژمارە 22 2011 مادەی 9 بڕگەی دوو پێمان دەڵێت هەموو قوتابیەک هەموو کەسێک خصوصەن خاوەن پێداویستی تایبەت مافی خوێندنی هەیە مافی فێرکردنی هەیە بەبێ جیاکاری کە لێرەدا ئێمە وەکو وەزاڕەتی پەروەردە سیستەمی دەمجمان بەکارهێناوە پەیڕەو کردووە کە ئەویش سیستەمی تێکەڵکردنە بە مەرجێک ئەو قوتابیە ئاستی سادە یاخود مامناوەند بێت. لە پێشتر بە تەنیا بوون یاخود چۆن بوو شێوازی مامەڵەکردن لەگەڵ منداڵێکی خاوەن پێداویستی تایبەت؟ پێش ئەو پرۆسەیە منداڵ تێکەڵ نەدەکرا لە قوتابخانەکان، تەنها لە سەنتەرەکان دادەندرا، جیاکاری هەبوو، بەس شوکر بۆ خوا و دەستی حکومەتی هەرێم و وەزاڕەتی پەروەردە خۆشبی کە توانی ئەو سیستەمە دروست بکا و کاری لەسەر بکرێت، بە خۆشحاڵیەوە ئێستا لە زۆربەی قوتابخانەکانمان ژووری سەرچاوە هەیە، مامۆستای پەروەردەی تایبەت هەیە، ئیشی خۆی دەکات بەو شێوەیە، بەس دەستنیشانکردنەکەی ئەوە دەبێت بە دوو لایەن بێ، یانی دوو ڕێگامان هەیە بۆ ناسینەوەی ئەو منداڵانە یان ئەو قوتابیانە، ڕێگای یەکەم داک و بابەکان وەعینە لە گچکەییەوە درکی پێ دەکەن، دەزانن ئەو منداڵەی خاوەن پێداویستە پێویستی بە هاوکاری زیاترە، بۆ خۆی دەیهێنێت، ڕاپۆرتی پزیشکیمان بۆ دێنێت، بەس ئێمە بەوە ناوەستین، عادەتەن ئەمە وەکو وەزاڕەتی پەروەردە لە ناو ڕێنماییەکانمان ئاماژەمان پێ کردووە، هەموو قوتابخانەیەک یان باخچەی منداڵان مەفروزە ئەگەر هەستی کرد ئەو منداڵە یاخود ئەو قوتابیە کێشەی هەیە ئەنجا هەر کێشەک بی لە ڕووی جەستەییە هەستیە هەر کێشەیەکی هەبێ ئایا ئۆتیزمە ADHD داون سیدرۆمە چونکە ئەمە نۆ حاڵەت تێکەڵ دەکەین کە گونجاو بێ لە بۆ تێکەڵکردن چونکە هەندێک حاڵەت هەیە قورسە ئەمە ناتوانین وەریانگرین لەبەروی بۆی تەسیر لەسەر منداڵە ئاسایەکانیش نەبێ ناکرێ ئەمە. سی منداڵ بۆ نمونە بە قوربانی منداڵە بکەین ئەوش نابێت. مامۆستا ئەو حالەتانە لایەنی پزیشکی دیاری دەکەن دوای ئەوەی کە راپۆرتی پزیشکیش دێ لێژنەیەکی کەی پەروەردەیی هەیە؟ بەڵێ بەڵێ ئەوجا ئەو دەمویست ئێستا ئاماژە بەوە بکەم کە ئێمە قوتابخانەکانمان ئاگادار کردەوە باخچەی منداڵەکانمان ئاگادار کردەوە ئەوانەی کە ژووری سەرچاوەیان هەیە ئەگەر بێت و منداڵێکیان بۆ هات ئەوان بۆیان نییە منداڵەکە وەربگرن دەینێرن ئێمە لە بەڕێوبەراتی گشتی پەروەردەکان هەم پارێزگا و هەم ئیدارە سەربەخۆیەکان بەشی فێرکردنی نائاساییمان هەیە کە هۆبەی پەروەردەی تایبەتی هەیە ئەو بەرپرسە مەسئولە لەو ئیشە لەوێندەر ئەمە داوامان کردیە بەپێی ئەو ڕێنماییانە داوامان لێ کردوونە لیژنەیەکی موختەس پێک بینن کە تەئکیدمان زۆر لەوە کردیتەوە ئەو کەسانەی کە دایدەنێن لە ناو لیژنەکە پسپۆری پەروەردەی تایبەت بن و ئیشیان بەرکەوتەیان هەبووبێ لەگەڵ منداڵی خاوەن پێداویست تایبەت بۆی بتوانن بیانناسنەوە. لێرەدا مەبەستمان دوو شت بوو کە ئەمە ئەو شتەمان کرد. لەبەروەی قوتابخانەکان ساڵانە دەبینین یعنی تووشی کێشە و گرفت دەبن لە ڕووی وەرگرتن و وەرنەگرتن و ئەو شتانە بۆیە پێمان باش بوو یەکسەر نەنێرین لۆ لیژنەی طبی ئەو لیژنەیە بۆ نمونە نیو سەعات سەعاتێک تەرخان دەکا لۆ هەر منداڵێک هەر منداڵێک لە ناو پەروەردە گشتیەکان ئەو لیژنەیە دەتوانێ یعنی دەستنیشانەکی سەرەتاییان بکا بۆ نمونە ئەگەر ئاستەکەی قورس بێ ئەو ئەو دەزانێت کە قورسە و بە هیچ شێوە گونجاو نییە لە بۆ لە ڕێنمایەکان ئاستەکانتان دیاری کردووە و ئاستا لیژنە پزیشکیەکە دیاری دەکات یاخود نەخێر لیژنەی بەخۆی لیژنەی پزیشکی بڕیاری کۆتایی لای ئەوە بەس ئێمە ئەو لیژنەمان لەبەروە دانا بۆی ڕاستیت دەوێ هەندێک جار بەداخەوە خۆ ئەمە سوپاسی وەزارەت تەندروستی دەکەین زۆر هاوکارن لەگەڵمان بەس لەوانەیە لە هەندێک لە ناو لیژنە پزیشکیەکان هەندێک ئەها خاتر خوایش هەبێ و هەندێک جار منداڵ ئاستەکەی قورسە وەکو خۆی لۆمان نانووسن لێرە ئەمە دووچاری گرفت دەبووینەوە لە قوتابخانەکان کە پێشی دەڵێی ئەو منداڵە ئاستی قورسە با بچین بینێرە دەینێرینە سەنتەرەکان ڕاهێنانی پێ بکرێت دوای ئەوە بگەڕێتەوە قوتابخانەکە داک و بابەکە هەندێکیان ڕازی نین هاوکارمان نین کەواتە لێرە تۆزێ لە کێشەکانمان ئەو ساڵ کەم کردەوە گوتمان با لیژنەکە بڕیار بدا ئەگەر بێت و ئاستەکەی زۆر قورس بێ با یەکسەر ئەمە سوپاسی وەزاڕەتی کار و کاروباری کۆمەڵایەتی دەکەین، هاوکارە لەگەڵمان، هەماهەنگیەکی پتەومان هەیە، ئەوان کە ئەمە کتابمان کرد لە بۆیان، ئەوان لە یەک لە سەنتەرەکانی خۆیان ڕاهێنانی پێ دەکەن، نا هەتا هەتایی لەوێ بێ. دوای ڕاهێنان کردن ئەوان کتاب لە بۆمە دەکەن، نووسراوێک دەکەن، دەڵێن ئێستا ئامادەیە بۆ قوتابخانە، تەواو ئەمە دایدەنێینەوە لە هەمان ئەو قوتابخانەی کە لێی بووە زووتر ئەگەر بێت و وەرگیرابێ ئێمە نەمانزانیبێ، ئەگەریش نا هەر کاتێک کە نووسراوەکە هاتەوە بەڕێوبەراتی گشتیەکان ئەلەوێندەر دایدەنێن لە یەک لەو مەکتەبانەی کە ژووری سەرچاومان هەیە. بەڵێ مامۆستا دیارە تەمەنی خوێندن بۆ هەر منداڵێک دیاری کراوە. بەڵێ. هەمان ئەو تەمەنەی بۆ منداڵێکی ئاسایی دانراوە بۆ منداڵێکی خاوەن پێداویستیش بە هەمان شێوەیە یاخود ئەگەر منداڵێک لەو تەمەنەیدا کە لە شەش ساڵیە نەیتوانی بێتە قۆناغی یەکەمی بنەڕەتی دەکرێت لە ساڵەکانی تریش ئێوە وەری بگرن و لە هەمان قۆناغدای نێن؟ سوپاس ئەو پرسیارە زۆر گرینگە ئەمن لێرەدا بە پێویستی دەزانم زۆر دەستخۆشیەک و ڕێز و سوپاسەکی تایبەتم بۆ دکتۆر ئالان وەزیری پەروەردە هەیە لەبەر ئەوەی ئەمە ڕاپۆرتەکمان ئەو ساڵ تەقدیم کرد کۆبوونەوەیەک لەگەر هەموو مدیر عامی بەڕێوبەرە گشتیەکان کرا هەم لە ڕووی بەڕێوبەری گشتی باخچەی منداڵان و فێرکردنی بنەڕەتی، بەڕێوەبەری گشتی ئامادەیی و پیشەیەکان، بەڕێوەبەری گشتی پلاندانان، بەڕێوەبەری گشتی پڕۆگرامەکان، بەڕێوەبەری گشتی تاقیکردنەوەکان، هەر هەموو بەیەکەوە دانیشتین، کۆبوونەوەیەکمان ئەنجامدا، دوای ئەو کۆبوونەوە ئەوجە بڕیار لەوە درا کە ئەو ڕێنماییانە بە ڕاست و دروستی دابندرێت. یەک لەو خاڵانەی کە بە خۆشحاڵیەوە کە من یانی داوام کردبوو لێیان، بە ڕەچاوکردنی تەمەنەکان. ئێمە بە خۆشحاڵیەوە لەو ڕێنمایی ساڵی 2025 26 ئاماژەمان پێی کردووە کە منداڵێک تەمەنی چوار ساڵە بۆ نمونە پێنج ساڵە ئەوە لە باخچە وەردەگیرێت ئەگەر هیچ کێشەیەکی نەبێ. زیاتر ئەمە ڕووبەڕووی قوتابخانەکان دەبینەوە لە کێشە بۆ نمونە ئەگەر منداڵێک خاوەن پێداویستی تایبەت بوو لە کاتی ڕاهێنان بوو لە تەمەنی شەش ساڵی گونجاو نەبوو دابندرێ لە قوتابخانەکان. ئێمە دەرفەتمان پێداوە هەتا تەمەنی دە ساڵی یانی شەش، حەوت، هەشت، نۆ، دە هەتا دە ساڵیش بۆی هەیە لە یەکی پۆلی یەکی بنەڕەتی دەوام بکا. ئەوە ئاسانکاریەکی زۆر باش کراوە لە بۆیان. بەڵام کە گەیشتە تەمەنی 11 ساڵی و 11 بەرەو سەر هەست دەکەین ئەوە دروست نابێ لەگەر منداڵەکی شەش ساڵی چونکە بڵێی و نەڵێی ئەو منداڵانەی خاوەن پێداویستی تایبەتن لە ڕووی جەستەییەوە جار وایە هیچ عەیبیان لە ڕووی جنسی هیچ کێشەیان نییە لەوانەیە ئەمە لێرە دووچاری کێشە ببینەوە بۆیە ئەو لەو تەمەنەیەوە ڕامان گرت کە بەس بێبەشمان نەکرد لە خوێندن بڕیارماندا کە دابندرێن لە قوتابخانەکانی خوێندنی خێرا. بەڵێ مامۆستا لە ڕێنمایەکان ڕێنمایی زۆر وردی تێدا ینی ئێوە هەموو لایەنەکانتان بەسەر کردوەوە بۆ هەمووشیان کۆمەڵێک ڕێنمایی و ڕاسپاردەتان گەیاندووە بە قوتابخانەکان زۆر جاران قوتابی ئاسایی لە کاتی تاقیکردنەوەکان کێشەی بۆ دروست دەبێت تووشی ڕاڕایی دڵەڕاوکێ دەبێت تووشی زۆر جاران منداڵ هەیە نەخۆش دەبێت بەبێ هیچ کێشێکی هەبێ تووشی زگێشەی دەبێت لەبەرەوەی وازبێکی هەبوو نەیتوانی و جێبەجێ بکە مامەڵەکردن لەگەڵ منداڵێکی جیاواز خاوەن پێداویستی تایبەت چۆن دەکرێت لە پۆلێکدا کە 25 قوتابی تێدایە دوو منداڵی نائاسایی تێدایە مامەڵەکردنەکە بە چ شێوازێک دەبێت یاخود ئێوە ڕێنمایتان بۆ مامۆستایان چۆنە چۆن مامەڵە بکەن لە کاتی تاقیکردنەوەکان لە کاتی لێپرسینەوە و وازبات و ئەرکی ڕۆژانە؟ بەڵێ دروستە پرسیارەکەت بەنسبەت ئێمە وەکو پەروەردەی تایبەت ئەو قوتابیانە یان ئەو منداڵانەی کە راپۆرتی پزیشکیان هەیە کە داخلی ژووری سەرچاوە کراون کە مامۆستای پەروەردەی تایبەتی هەیە لێرە ئاسانکاریەکی زۆر زۆر بۆ ئەوانە کراوە کە من بەداخەوە لێرەوە بە دایک و باوکەکان دەڵێم ئەو منداڵانە کە دەشارنەوە کە پێیان نازانم دروست نییە پێیان عەیبە بەس ڕاپۆرتەکی پزیشکی بێنن بۆی ئەمە بە هەموو نوعەک هاوکاریان بین. ئەو حالەتە هەیە؟ هەیە زۆریشە. بۆ دەیشارنەوە؟ لەوانەیە لەناو کۆمەڵگای مە هێشتانەکە قبوڵکراو نەبی ئەگەر بۆ نمونە برێی منداڵەکەی ئۆتیزمە یان ADHD ە یان داون سیدرۆمە یان هەر حاڵەتێکی تر بەداخەوە بە عەکسەوە هەشمانە داک و بابمان هەیە زۆر زۆر وەعیە بڕوا بکە ئەمن بە بەڵگە هەمە داکم هەیە کە خۆی پیشەی ئەسڵەن پەروەردەی تایبەت نەبووە ئێستا بۆتە کەسێکی professional کەسێکی پسپۆڕ لە بواری پەروەردەی تایبەت بەس بەوەی گرنگی بە خۆی داوە بۆ خاتری منداڵەکەی خۆی ئەو نوعە داکانەشمان هەیە بە خۆشحاڵیەوە. بە نسبەت پرسیارەکەی جەنابت ئێمە مامۆستای پەروەردەی تایبەت پلانی تاکی هەیە پلانی ناو پۆلەکەی خۆشی هەیە بۆ نمونە منداڵی خاوەن پێدا خۆی ئەگەر ڕاستی و دروستیت بوێ دەبێ هەر مامۆستایەکی پەروەردەی تایبەت لە دوو تەڵەبە هەتا سێ تەڵەبە قوتابی زیاتری لە ئەستۆ نەبی چونکە ئەوانە ئەرکیان قورسە بەس بەداخەوە لەوانەیە ئێمە ئێستا بەهۆی کەمی مامۆستای پەروەردەی تایبەت نەمانتوانیوە. مامۆستا ویستم پرسیاری ئەوەش بکەم یانی ئەو خاوەن پێداویستی تایبەتیانە بەسەر قوتابخانەکاندا دابەش دەکرێن یان ئەو ڕێژەیە چەندە قوتابخانەیە کە دەتوانێت لەوانەیە لە شوێنێکی نیشتەجێبوون ڕێژەی خاوەن پێداویستی تایبەت زیاتر بێت لە شوێنی تر نییە. ڕاستە وەڵاهی ئەمە ئەوە ئایدی بەڕێوەبەرایەتی فێرکردنی نائاسایی لە پەروەردە گشتییەکان، هۆبەی پەروەردەی تایبەت، ئەوان ئەو مەسئولیەتە لە خۆ دەگرن کە چۆن دابەشی دەکەن، بەس هەموو کاتێک لێمان تەئکید کردینەوە کە دابەشکردنەکە بە یەکسانی بێت، بۆ نموونە ئەگەر دوو مامۆستا لە قوتابخانەک هەبی ڕەچاوی بکەن ژمارەکەی چەند دەدەنێ یان ئەگەر یەک مامۆستا هەبێ کەمتری بدەنێ، بەڵام ڕاستی یانی با ئەمە ڕاستی بێژین گرفتمان هەیە لە کەمی مامۆستا. بەس ئینشاڵا یەعنی لە هەوڵداین لە کابینەی نوێدا ئیشاڵا بتوانین مەجموعە مامۆستایەکی تر دابمەزرێنین چکە بە خۆشحاڵیەوە لە کابینەی نۆ 536 مامۆستامان کرا وانەبێژ دوای ئەوە ئێستا کراونەتە گرێبەست خۆی عەدەدی کولی 723 مامۆستای پەروەردەی تایبەتمان هەیە بە هەموو هەرێمی کوردستان ئەو عەدەدەش بەڕاستی بە گوێرەی ئەو عەدەدانەی کە هەیە و ئەو ئامارانەی کە هەیە زۆر زۆر کەمە بەس نەوەستاوین ئەوجا چ بە کردنەوەی خول بێ بۆ مامۆستایان ئەوانەی کە حەز و ئارەزویان هەیە بێنە نا ئەو بوارە پێویستە ینی ئەو پێویستە ئەوەی کە پەروەردەکارە لە بواری پەروەردەی تایبەت چ پسپۆڕیەتێکی هەبێ؟ خۆی ڕێنمایی کار زۆر باشە بەس بەداخەوە ڕێنمایی کاریش عەدەدی خۆی یانی بەپێی پێویست نیە داوامان لێکردوون ئەوان ناتوانن ڕێنمایی کارمان بدەنێ. بەڵام هەمانە وەکو ئەمە لێکۆڵینەوەمان کردیە پسپۆری پەروەردەی کۆمەڵایەتیمان هەیە زۆرن لە قوتابخانەکان ئەگەر بکرێت بە خولێکی چڕوپڕ بتوانین بیانکەین بە مامۆستای پەروەردەی تایبەت ئەوە لە پڕۆژەمانە یعنی جارێ لە ئیشاڵە بۆ هاوین بتوانین دەورێکی چڕوپڕ یان مامۆستای یان مامۆستایانی بەشی باخچەی منداڵان ئەوانە علم نفسیان خوێندیە دەروونزانیان خوێندیە دەتوانن ئەوانەش بە دەورات بیانکەینە مامۆستای پەروەردەی تایبەت ئەگەر نەتوانین مامۆستاش لە ئێستادا دابمەزرێنین. و بە نسبەت پرسیارەکەی جەنابت ئەو مامۆستایە ئیشی چییە؟ مامۆستایەکە لە ژوورەوە وەکو چاودێرێک وەکو چاودێرێک کار دەکا لەگەر مامۆستای ئاسایی پۆل بەبێ ئەوەی منداڵەکانی دەوروبەری هەست پێ بکەن کە ئەو مامۆستایە موختەسە بۆ ئەو منداڵە بۆی ئەو منداڵە هەست بە هیچ کەموکوڕیەکی خۆی نەکا، هەست نەکا هیچی فەرقەکی هەیە لەگەر منداڵەکانی تر یان لەگەر قوتابیەکانی تر، ئەوە زۆر گرینگە مامۆستا ڕەچاوی ئەو خاڵە بکات. لێرەدا ئەو هەدەفی منداڵە پەروەردە تایبەتەکەیە کە چاودێری دەکا، بۆ نمونە ئەگەر کێشەی لە تەڵەفوز هەبێ یان لە ناسینەوەی ڕەنگەکان هەبێ یان لە هەر ژمارەیەک هەبێ یان لە هەر بابەتێک لە هەر پیتێک ئەو مامۆستایە ژووری سەرچاوە بۆ ئەوەیە کە دوای وانەکە ئەو پلانی خۆی هەیە پلانی تاکە کەسی هەیە فەردی پلانی خۆی هەیە بۆ نمونە نیو سەعات تەنها نیو سەعات زیاتر نا دەیباتە ئەو ژوورە لەو ژوورە ڕاهێنانی پێ دەکات لەسەر ئەو گرفتەی کە هەیەتی بە تەنیا بە تەنیا و هەندێک جاریش دوو سێ منداڵ خاستەن لە باخچەکان دەیبا بۆی هەست پێ نەکا لەوێ ڕاهێنان بە منداڵە ئاساییەکان دەکا و لە زمنی وانش پرسیار لەو دەکا ئەوە ڕاستی یعنی ڕێگایەکی زۆر زۆر دروستە کە بتانی ئەو منداڵە وا لێ بکەی لە دەستێک بچێتە دەستێکی تر یعنی بتوانێ ژیانی خۆی بکە بتوانێ قوتابخانە تەواو بکە و بەڵگەش لەسەر ئەوە ئێمە لە هەولێر باخچەی ژوانمان هەیە کە پێشتر خۆم بەڕێوبەری ئەو شوێنە بووم پێنج ساڵ من بە فعلی ئیشم لەسەر پەروەردەی تایبەت کرد پێش ئەوەی بچمە وەزارات و هەرچی دەورە و خولێک دەکراوە من بەشداریم تێدا دەکرد شکر بۆ خوا لەوانەیە ئێستا داک و بابەکان جێیان لێم بی کە پێنج وەجبە ئەمە منداڵمان بەڕێ کرد کە ئێستا لە قوتابخانەکان بە خۆشحاڵی و بە سەرکەوتووی تیاندا یەکەم و دووەمی لەسەر پۆلەکەی خۆیەتی کەواتە هیچ شتێک مەحاڵ نیە ئەگەر بێت و ئیشیان بۆ بکەین بە تەئکید ئەوانەی کە ئاستیان سادە و مامناوەندە زۆر زۆر باش دەبن. مامۆستا باست لە ئیشکردن کرد لەسەر منداڵی خاوەن پێداویست تایبەت تۆش لات وایە کە منداڵ تا چەند زووتر بخرێتە ناو ئەو چوارچێوە پەروەردە تایبەتیەوە کێشەکانی زووتر بەرەو چارەسەر بوون دەچێ منداڵەکەش زووتر ڕادێت لەسەر ئەوەی کە ژیان ئاسایی بەڕێ بکە وەکو ئەوانی تر یان نا قۆناغێک هەیە پێویستە ئەو منداڵە هەر لە باوەشی دایکی و لە ناو خێزاندا بێت دواتر بێتە دەرەوە. تەبعەن ئەو پرسیارەم زۆر لا گرینگە ئەوە بۆ داک و بابەکانە دایک و باوک چەند زوو چەند زوو منداڵەکەی بناسێتەوە بە تایبەت ئەوانەی کە ئۆتیزمن بەداخەوە ئێستا ڕێژەی ئۆتیزم زۆر زۆرە لە قوتابخانەکان ئەوانە یان فرەجوڵە یان ADHD یە هەر ئەو بابەتانە ئەوە چەند زوو کاری لەسەر بکرێت هێندە زووتر بەرەو باش بوون دەچێت چونکە بە علمی بە علمی هەتا تەمەنی شەش ساڵی لە دوو ساڵی بگرە هەتا تەمەنی شەش ساڵی ئەگەر داک و باب ڕاهێنانی پێ بکا خۆی چاکبوونەوەی وانە چۆنە مامۆستا جان تەنها بە ڕاهێنانە هیچ داو و دەرمانێک نییە ئەوانە چاکاتەوە نەخێر ئەسڵەن نادروستە تەنها ڕاهێنانە ئەگەر ئەو دایکە لە زووەوە بیبا لە سەنتەرەکان داینێ سەنتەری پێشوەختەمان هەیە سەنتەرەکانی کاروباری کۆمەڵایەتیمان هەیە سەنتەری ئەهلیمان هەیە بیبا لەوێندە ڕاهێنانی پێ بکا و لە زائیدەن لە چوار ساڵی و پێنج ساڵی ئەگەر بێت و لە باخچەکان بەداخەوە جارێ ڕێژەی ژمارەی ژووری سەرچاوەمان لە باخچەکان زۆر کەمە بەس ئەمن ئێستا لە هەوڵەکی زۆر جدیدام بتوانین لە باخچەکان ئەمە گرنگی بە ژووری سەرچاوە بدەین بۆ؟ لەبەروی ئەمە بۆ خۆمان وا دەڵێین لە تەمەنی چوار ساڵی و پێنج ساڵی زۆر زەڕوڕە بۆ ئەو منداڵە کە گۆڕانکاری بەسەردا بێ لەبەروی لە شەش ساڵی بەرەو سەر زۆر زەحمەتە گۆڕانکاریەکە کەواتە ئەمە ئیشەکە لۆمە ئاسانتر دەبی ئێمە وەکو وەزاڕەتی پەروەردە ئەگەر بێت و گرنگی بە باخچەکان بدەین. ئەگەر بە ڕەئی من بی و بتوانم و لە توانامدا هەبی لە هەموو باخچەکان ژووری سەرچاوە مامۆستای پەروەردەی تایبەت دادەنێم وەکو چۆن ڕێنمایی کارمان هەیە کە لە هەموو قوتابخانەکان ئاواش دەبێ مامۆستای پەروەردەی تایبەت هەبی لە هەموو قوتابخانەکان ئیشاڵە لە ئایندە ئەو شتەش دێنینە دی بتوانین ئیشی جدی لەسەر بکەین. بەو هیوایەین ئێمەش. مامۆستا پێش ئەوەی بێینە باس لە کۆمەڵگا بکەین کە پرسیارم هەیە لەسەرەوە بە هەر لە ناو خێزانەوە دەست پێ بکەین. دیارە کەسی یەکەم دایکە کە هەست بە کەم و کورتی جەستەیی و دەروونی منداڵەکەی دەکات. زۆر جار خێزان وەکو باسشت کرد پێی وایە کە ناساندنی نەخۆشیەکانی منداڵەکەی دواتر دەبێتە کەم و کوڕی لە کەسایەتی منداڵەکەی بەڵام بێ ئاگا لەوەی کە زوو درککردن بە کێشەکان و نەخۆشیەکان بەرەو ئاقارێکی باشتری دەبا. ڕێنمایی چیە بۆ دایکان کە لە سەرەتای هەستکردن بە کەموکوڕی منداڵەکەیان هەم لە ڕووی جەستەیی هەم لە ڕووی دەروونی هەم لە ڕووی مێشک و دەمارەوە بتوان بیناسێنن بە لایەنی پەیوەست بە چارەسەریەکان دیارە ئێمە باسی چارەسەری تەندروستی ناکەین وەکو بۆ خۆشت باس کرد بەشێکی زۆری ئەو نەخۆشیانە پێویستیان بە دەرمان نییە بە عیلاج نییە پێویستیان بە جۆرێکی لە پەروەردەی تایبەتە پێویستیان بە ڕێنماییکردنە ڕاهێنانە کەی دایک پەنا بباتە بەر پەروەردەکارێک کە منداڵەکەی پێویستی پێیەتی؟ خۆی مەفروزە هەر کە هەستی پێکرد ئەو منداڵە کێشەی هەیە مەفروزە بیباتە لای پزیشکێکی موختەس بەو بوارە کە پسپۆریەکەی لەو بوارە بێ کە نزیک بێ یانی ئەوجا هەر پەککەوتەیەک بێ ئایا جەستەییە هەستیە دەروونیە هەر هەر شتێک بێ پزیشکی دەروونی ئەوە زۆر باشە ئەگەر بێت و ببرێتە لای ئەو دەتوانێت جەلساتی بۆ بکات دەتوانێت ڕێنمایی دایکەکە بکات دەتوانێت ڕاهێنانی یعنی زۆر لە دکتۆرەکان بە خۆشحاڵیەوە فێرە داکەکان دەکەن ڕۆژانە لە ماڵەوە ڕاهێنان بە منداڵەکانیان بکەن چونکە ئەمە وەکو زانستیانە قسە دەکەم سەتا هەشتا چاکبوونی ئەو منداڵانە لە لای دایک و باوکەکەیتی ئەگەر سەتا بیستی لە لای ئێمە بی کەواتە دایک و باوک دەورەکی زۆر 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 گرینگیان هەیە بۆ پەرەپێدان بەو بوارە بەو ئیشە و نەیشارنەوە بە زووترین کات با کاری لەسەر بکەن با گوێ نەدەنە قسەی خەڵک خەڵک هیچیان بۆ ناکا بەیانی دوو بەیانی کە منداڵەکەی گەورە دەبێت کە کە ناتوانێت ژیانی خۆی بکا ناتوانێت خێزان پێک بینی ناتوانێت کارێک پیشەیەک بکا ئەو کاتە پەشیمان دەبێتەوە کاتیش پەشیمانی دادی نادا. ڕاستە مامۆستا باس لە کۆمەڵگا بکەین بەکارهێنانی هەندێ دەربڕین و کۆمەڵی دەستەواژەی و زاراوەی هەم ناپەروەردەیی هەم نادروست هەم زۆر جار شەرمهێن بەرامبەر کۆمەڵێک ئینسان بەکارێزا ئەو مرۆڤە لە تەمەنی منداڵی تا گەوریش بەنمونە خاوەن پێداویستیە کە بەشێکی جەستەی نیە لەوانەیە وشەیەک بەکاردێ کە ڕۆژانە برینداری دەکەی ڕۆژانە ئەو کەسە هەستی پێ دەکات چ منداڵێک چ گەورەیەک ئێوە لە ڕێنمایەکاندا بەڕاستی کۆمەڵێک بڕگەی تێدایە کە جێی دڵخۆشیە کە ڕێنماییە بۆ مامۆستایان تەنانەت بۆ دایک و باوک و کۆمەڵگاش کە ئەو دەستەواژانە بەکارنێن بە نمونە کەسێکی نابیست کەسێک کە ناتوانێ ببیستێ پێی نەگوترێ کەڕ کە لەوانەیە ئەو دەستەواژە خۆش نەبێ بۆ منداڵەکە با پێی بکرێت نابیست بە هەمان شێوە ئەوانی تر ئەوە لە ناو مامۆستایان لە چوارچێوەی سیستەمی پەروەردەیی کە وەکو ڕێنمایی دەرچووە ئێوە بەدواداچوونتان بۆ هەیە جێبەجێ دەکرێت و کاردانەوە و فیدباکی ئەوانە چۆنە لەسەر خێزان و منداڵەکان؟ ئێمە کە وەکو وەزاڕەتی پەروەردە کە لە ناو ڕێنماییەکان مادام یەک لە خاڵەکان ئاماژەمان پێ کردووە کە ناکرێت ئێمە منداڵێک کەم ژیر بێ پێی بڵێین شێت یاخود داون سیدرۆم بی پێی بڵێین مەنغۆلە یان کەمبیستە پێی دەڵێن کەڕە یان کەمبینە پێی دەڵێن کوێرە ئەو وشانە نابێ بەکار بهێندرێت چونکە ئەوە تەئسیر لە دەروونی ئەو منداڵە دەکا و زائیدەن تەئسیریش لە دەروونی داک و بابەکە دەکا هەر ئەو سەبەبەشە کە داک و بابەکان منداڵەکان تێکەڵ بە کۆمەڵگا ناکەن لێرە ئەمە کردیتمانە وەکو برێی ئەمر لەسەریان کە هیچ یەعنی ئەگەر بێت و هەر بەڕێوبەرێک لە قوتابخانەکان یان هەر مامۆستایەک لە ناوەندەکانی خوێندن ئەو وشە نەشیاوانە بەکار بهێندرێ. ئەگەر بێت و بگاتەوە لای ئێمە، ئێمە بە تەئکید ئیجرائاتی یاسایی لەگەڵ دەکەین، چونکە ناکرێت ئەو وشانە بەکار بهێندرێ، مادام کرمانە یاسا و ڕێنمایی کەواتە دەبێ پابەندی بن. یانی ئەوە ئەمرە. ئەکید، چونکە بۆ مادام لە ناو ڕێنماییەکان دانرا کەواتە دەبێ پابەند بن مامۆستایەکانیش و بەڕێوبەرەکان و هەموو ئەوانەی کە مەعنینە بەو ئیشە. بەڵام مامۆستا لەوانەیە ئەو ڕێنماییانە بەشێک لە هەندێک شوێن جێ بەجێ نەکرێت بە تایبەتی ئەگەر لە دەرەوەی ناوەندەکانی خوێندن بێ کەواتە ئەوە پێمان دەڵێ دایک و باوکان نابێت سار بنەوە لەوەی کە منداڵێکیان هەیە جیاواز لە منداڵانی تر کە لەوانەیە بەس دەستەواژەیە زۆزا بریندار دەکرێت ئەوە وا بکە کە ئێمە منداڵەکانمان جارێشتر بخەینەوە ناو ژوورەکان دەریان نەخەین تێکراوی کۆمەلگایان نەکەین یان زۆر جاران لەوانەیە منداڵانی تر ئەو منداڵە قبول نەکەن بەڵام ئێمە دەبێ شێوازێک بەکاربێنین کە ئەوانی تر خۆشیان بوێ جا ئەو شێوازە خۆت وتەنی دایک پێش هەر هەموو کەسەکان پەروەردەکار و مامۆستای منداڵەکەیتی. بەڕاستی ئەمن دەستخۆشی لە بە عام دەستخۆشی لەو بەڕێوبەرانە دەکەم کە ئەو منداڵانە لە ئەستۆ دەگرن، دەستخۆشی لە هەموو مامۆستایان دەکەم بە گشتی، تەسەوڕ ناکەم ئێستا الحمدللە یانی وەعیەکی باش هەیە لە ناو کۆمەڵگا زۆر زۆر بە عەکسەوە زۆر هاوکاری ئەو منداڵانەن لەوانەیە بە دەگمەن تێیدا هەبی و ئەو یانی دووچاری ئەو وشانە ببنەوە بەرامبەریان بکرێت بەس لەوانەیە ئەو ڕێژەیە زۆر زۆر کەم بی و ئیشاڵڵا ئەمە لە هەوڵداین بنبڕی کەین ئەو شتانە وا لە هۆشیاری خۆی هۆشیاری زۆر گرینگە هۆشیاری کە هەم لۆ داک و باب هەم لۆ ناوەندەکانی خوێندن ئەگەر بێت و ئەو هۆشیارە بەردەوام پێ بدرێت و بەردەوام باس بکرێ ئەکیدم ئەو شتانە نامێنێ. مامۆستا ئەو هۆشیاریەوە لە لە کوێوە پشتی پێ ببەستین بۆ نمونە دایکێک باوکێک کوێ بکاتە سەرچاوەی زانیاریەکانی خۆی سۆسیال میدیا یاخود ئەزمموی کەسانی تر یان زۆر جاران تۆ لە ناو خێزانەکەی خۆت کەسیشتر هەیە ئەزمونێکی باشتری هەیە دەتوانانی سوودی لێوەربگری ئێمە نمونەی قوتابیمان هەیە کە ئۆتیزمیەتی بەڵام باشترین وێنەکێشە کە گەیشتەوە ئاستەی پیشانگا دەکاتەوە و ینی وێنەکێشان هونەرمەندان سەرنجی زۆر جوانیان هەیە لەسەر زەوق و سەریقە و بەهرەی ئەو منداڵە ئەنی دایک و باوک لە کوێ بگەڕێ بۆ ئەوەی بتوانێت کە ئەزموون پەیدا کات؟ ئەوەش دەگەڕێتەوە بۆ ناوەندەکانی خوێندن ئەگەر بێت و داینێ لە باخچەکان لە باخچە زۆر زۆر پەرە بە بواری بەهرەی منداڵان دەدرێت هەم خاوەن پێداویستەکانیش بەدەر نینە لەگەر منداڵەکانی تر ئەوان یعنی بۆ نمونە ئەمن بە بەڵگە هەمە منداڵمان هەبوو عینەن جەنابت فەرموو بەشداریمان پێدەکرد لە پێشانگاکان وێنەی تایبەتی خۆی هەبوو، منداڵمان هەبوو تەمسیلی دەکرد، منداڵمان هەبوو یعنی ئەگەر جەریدەت بۆ هێنابا هەمووی دەخوێندەوە. بە تایبەت ئەو منداڵانەی کە ئۆتیزمن زۆریان لە ناویان بەهرەدار دەردەچن، زۆریان لە ناویان یعنی بەهرەی تێدا هەیە بەس شەرت ئەوەیە ئەتوو بیدۆزیتەوە. کە ئەتوو داتنە لە ناو باخچەکان دڵنیام مامۆستاکان دەیدۆزنەوە لە ناو مەکتەبەکان دڵنیام مامۆستاکان دەیدۆزنەوە کەواتە ئەوە ڕێگە ئاسان کردنەکە لە بۆ دایک و باوکەکان کە منداڵەکانیان بێبەش نەکەن لە ناوەندەکانی خوێندن و زائیدەن ئێمە بەردەوام خول و ڕاهێنان دەکەینەوە سیمینار دەکەینەوە لە ناو ناوەندەکانی خوێندن بۆ داک و باب هۆشیاری دەدرێ کە نیشانەکانی ئۆتیزم چیە، حاڵەتەکان چۆنە، زۆر جار ئەو شتانەمان کردووە لە ناو ناوەندەکانی خوێندن و زائیدەن خول و ڕاهێنان لە بۆ بەڕێوبەرەکان لە بۆ مامۆستا ئاسایەکان ئێستا لە بەرنامە بەرنامەمانە بیکەین بۆی ئەوانیش زیاتر ئاشنا بن بە پەروەردەی تایبەت زیاتر بۆی بتوانین بە هەردوولا شتێکی باشترین پێشکەش بۆ منداڵانە بکەین. مامۆستا ئەگەر بکرێ ئەزموونی ئەو خێزانانەی کە سەرکەوتوو بوون لە جارێکە دروستکردنەوەی کەسایەتی منداڵەکانیان بۆ دایک و باوکان بگێڕنەوە یاخود تەنانەت بتوان گروپێک دروست بکەن لەوەی ئاگایان لە ئەزمموی یەکتر بێ ئاگایان لەو حالەتانە هەبێ کە دەیانەوێ بەسەریدا سەرکەون یاخود دەیانەوێ سوودی لێوەربگرن هەم لە سەرچاوە هەم لە پێداویستیەکان کە ئەوەش نابێتە بەشێک لەوەی ئاسانکاری بێ بۆ ئەو دایک و باوکانی کە پێویستیان پێیەتی. زۆریش ئێمە ئێستا وەکو باخچە کە منداڵ کە ژووری سەرچاوەمان هەبوو کە منداڵی خاوەن پێداویست تایبەتمان هەبوو گروپێکی واتسئاپمان دروست کردبوو ڕۆژانە مامۆستایەکان هەر ڕاهێنانەکیان بەو منداڵە دەکرد. لە ناو گروپەکە دامان دەنا ئەو گروپەش تایبەت بوو بە داک و بابانی خاوەن پێداویستی تایبەت لێرە یانی کوبرەی زانیاریان لێکدری وەردەگرت و هەروەها داواشمان لێ دەکردن هەمان ڤیدیۆ داک و بابەکان بۆمان بکەن و بۆمان بنێرنەوە بزانین ئایا لە ماڵەوە هەمان ئەو ڕاهێنانانەی پێ دەکا و زائیدەن ڕۆژێکمان تەرخان دەکرد لۆ ئەو داک و بابانە پێمان دەگوتن دەبی بێن لە بەرامبەر ئێمە ئەو دەوری مامۆستای پەروەردەی تایبەتی دەبینی مامۆستایەکەی پەروەردەی تایبەت تەنها بینەر بوو بەس چاودێری دەکرد دەیگوت ئەوڕۆ تۆ مامۆستای فەرموو بزانم ڕاهێنانەکەت چۆن ئەنجام دەدەی لێرە هەدەفمان چ بوو بزانین ئایا ڕاهێنانەکەی ڕاست و دروستە ئەگەر ڕاست و دروست نەبوو بۆمان ڕاست دەکردەوە کەواتە بە هەوڵی هەردوولا لە ڕێگای سۆشیال میدیا بێ لە ڕێگای کۆبوونەوە بێ لە ڕێگای سیمینار بێ ئێمە دەتوانین زۆر زۆر ئیش بکەین ئەوە زۆر زۆر سوودی هەیە لە بۆ داک و باب و هەیە ئەمن بیستیتم گروپێک هەیە تایبەت بە دایک و باوکانی خاوەن پێداویستی تایبەت گروپیان خۆیان پێکێناوە زانیاری ئاڵوگۆڕ دەکەن ناڵێم تێماندا هەیە داک و بابمان هەیە زۆر وشیارە زۆر گرنگی بە منداڵەکەی دەدا لای شەرم نییە ئەگەر پێی بڵێن خاوەن پێداویستی تایبەتە مهم بگاتە ئامانجەکەی ئەوەی کە ئەو مەبەستێتی. بەڵێ مامۆستا هەموو ئەو قوتابیانەی کە لە چوارچێوەی تەلارێکی قوتابخانەدان زۆر جار گرفتیان بۆ دروست دەبێت لە ڕێڕەوێک کە قەڵباڕغە و ڕێڕەوەکە تەسکە لە شوێنێک کە بەرزە و بەسەردا سەردەکەون لە هاتنە خوارەوە لە ئەو بەریەکەوتانەی کە هەیە ئەو بۆ منداڵێکی ئاسایی بەڵام بۆ منداڵێکی خاوەن پێداویستی تایبەت کە هەر لە دابەزینی لە ئۆتۆمبیلی ئۆتۆمبیلی دایک و باوکیەوە هەتا دەگاتە پۆلەکەی لەوانەیە کۆمەڵێک ئاسەنگی هەبێ من منداڵ هەیە بە عەرەبانە سەر دەخرێ کە پێویستە شوێنی تایبەت هەبێ بۆ پێ هەڵگەڕان کە لە پۆلەکاندا پێویستە ئەو پۆلانە بۆ قوتابیانە دابنرێ کە نزیکترن لە بەڕێوبەر و لە بەڕێوبەرایەتی قوتابخانەکە یاخود ئەو شوێنانن کە بە ئاسانی منداڵ دەستی پێڕادەگا لە قوتابخانەکان ڕەچاوی ئەو حالەتانە کراوە؟ ئێمە لەبەروەی منداڵەکە بەنسبەت پۆلەکە لەبەروەی ئەمە منداڵەکە جیاناکەینەوە منداڵەکە لە هەمان پۆل لەگەر قوتابیەکانە بەس ڕەچاوی شوێنی دانیشتنەکەی دەکا دەبێت مامۆستا ڕەچاوی شوێنی دانیشتنەکەی بکە شوێنێکی گونجاوی بۆ دانێ کە گوێی لێ بی کە ببیستێ و کە زیاتر تەرکیزی بۆ شتەکان هەبێ ئەوە ئەو بەس بەنسبەت ڕێڕەوەکان لەو بینا تازانەی کە کراوە بە خۆشحاڵیەوە حسابی ئەو شتانەیان کردووە ڕەمپە دروست کراوە شوێن هەیە بەس بینا قەدیمەکانمان بەداخەوە نیمانە دەبێ کاری بۆ بکرێت بەڕاستی لەوانەیە زۆر لە ڕێکخراوەکان دەستیان خۆش بێ هاوکارمان بووینە هەم لە کردنەوەی ژووری سەرچاوەکان بە دابینکردنی کەلوپەلەکان هەم لە ڕووی بیناوە هاوکارمان بووینە بەس هێست ئێشتانیش بە پێی پێویست نییە ئێشتان کاری زۆری دەوێ بەڕاستی ئەگەر ئەمە بتوانین ژینگەیەکی زۆر دروست تەندروست لە بۆ ئەو منداڵە دابین بکەین. مامۆستا لە کاتی پێشیش ئەو پرسیارەم کرد لە کاتی پرسینەوەی ئەرکەکان یاخود لە کاتی دانانی ڕۆژی تاقیکردنەوەکان ڕەچاوی کەسێکی خاوەن پێداویستی ڕەچاوی ئەو هەلومەرجەوی چۆن دەکرێت بە نمونە ئاساییە لەگەر 25 قوتابیەکەی تر هەمان ڕۆژ هەمان کات لەوانەیە خاوەن پێداویستیەک نەتوانێت لە ماوەی 25 دقیقە پرسیارەکان وەڵام بداتەوە لێرە مامۆستا چی بۆ دەکات؟ ئێمە سەرەتا باشم باسی وەم کرد کە گوتم کۆبوونەوەیەکمان کرد لە بەرێوبەری گشتی پرۆگرامەکان کە گوتیان پرۆگرام ستانداردە ناتوانین ئێمە دەستکاری پرۆگرام بکەین ناتوانین پرۆگرام بگۆڕین بەس لێرە دەوری مامۆستای پەروەردەی تایبەت لەگەر مامۆستای ژوورەوە ئەوە دەوری سەرەکی دەبینن بۆ ئاسانکاری بۆ ئەو قوتابیە ئەوجا بە پێی پێویستیەکەی ئەگەر بێت و پێویست بکا پرسیارەکانی بە تەنها بۆ ئاسان بکرێ بە شێوەیەکی سادە بۆی دابندرێ هەر هەمان پرسیار دەتوانێت شێوازەکەی بۆ ئاسان کات یان ڕوونکردنەوەی یان بۆ زیاتری نموون بداتێ. ڕوونکردنەوەی زیاتر بە هاوکاری مامۆستای پەروەردە بەڵێ. تایبەتەکە و زائیدەن کاتی زیاتری پێ بدات دەتوانێ مەرج نییە لە هەمان ڕۆژ ئەگەر نەیتوانی دەتوانێ ڕۆژێ چکە بۆی قەرەبوو بکاتەوە و بەس ئێمە کەمی بە نسبەت حاڵەتی کەم بیست کەم بین گفتەکان ئەوانەی کە دەربڕینیان دەربڕینیان نییە نابیست نابیستەکانیش دەگرێتەوە. کە دەبێ مامۆستای زمانی ئاماژەیان لە بۆ دابین بکرێت. بەداخەوە ئێمە وەکو وەزاڕەتی پەروەردە زۆر کەمە، بەڵام بە خۆشحاڵیەوە لەو ماوە دانیشتنێکمان کرد لەگەر وەزاڕەتی کار و کاروباری کۆمەڵایەتی کە ئەوان ئیستعدادی خۆیان وەرگرت دەورات بکەینەوە لە بۆ مامۆستایان بتوانین مامۆستای زمانی ئاماژە دروست بکەین ئەگەر نەشتوانین ینی تەعینیان بکەین یان ئەوە دەتوانین لە ڕێگای خول و ڕاهێنان ئێستا حالیان وا ئیشی لەسەر دەکەین و بە خۆشحاڵیەوە توانیمان کە پەیمانگای نابینا هەیە لە کار و کاروباری کۆمەڵایەتی کە تەخەڕوجی نۆی بنەڕەتیان نزیکی سی قوتابی بوو ئێمە بە چەند دانیشتنێک هەوڵماندا توانیمان ئێستا لە یەک لە پیشەیەکان دایان بنێین یەعنی کاری جدیمان کردووە لەسەر ئەو شتانە و بە پێی پێویست ئێستا و زائیدەن ناشوەستین لە هەوڵی زیاتر داین لە بۆیان ئیشەڵا ئیشی زۆر باشتر دەکرێت لە ئایندە. دیارە وانەکانی وەرش و هونەر و هەندێک وانەی تر هەیە منداڵ قوتابی زیاتر حەزی پێێتی یان لەو وانانە زیاتر هەست بە ئارامی دەکا هەست بە جۆرێک لە ئازاد بوون دەکا لەوانەیە لە بابەتەکانی تر بە تایبەتی مەسەلەن بابەتە زمانەوانیەکانە بیرکاریە ئەوانەیە زیاتر قەید و شەرتی بۆ دادەنرێ منداڵی خاوەن پێداویستی تایبەت لە بابەتە هونەریەکان زیاتر گرنگی پێدەدرێ یان بەهرەی منداڵێکی خاوەن پێداویستی تایبەت لە هونەری وێنە کێشان جیا دەکرێتەوە گرنگی پێدەدرێ یاخود ئاسایی ئەوژۆکی منداڵانی تر. ئەکید گرنگی پێ دەدەین ئەمن تەسەوڕ دەکەم زیاتر گرنگی بۆ زۆر جاران منداڵی خاوەن پێداویستی تایبەت دەربڕینەکانی لە وێنەیەکدایە لە ئاماژە و دەستەواژەیەک ئەوە دەوەستە سەر زیرەکی مامۆستایەکە ئەگەر بێت و مامۆستایەکە شارەزا بێ و لێهاتوو بێ خاستەن مامۆستای پەروەردەی تایبەت بۆیە دەڵێم زەڕوڕە لە هەموو ناوەندەکی خوێندن هەبێت ئەو مامۆستایە زۆر بە ئاسانی دەتوانێت بەهرەکانی بدۆزێتەوە دەتوانێت لەگەر مامۆستای پۆل بە هاوکاری هەردوولا شتی زۆر باش لۆ ئەو منداڵە بکەن ئەمن ئەوە ناڵێم ئەگەر منداڵێک بۆ نمونە نابینا بی لەوانەیە نەتوانێ وێنە بکێشێ یان بەشێک لە جەستەی بۆ نمونە دەستی نەبێ ئەوە لەوانەیە ئەوانە ڕێگر بن ئەگەر نا بڕوا بکە هەموو حاڵەتەکانی تر دەتوانین ئەمە گرنگیان پێ بدەین لە هەر بوارەکی بەهرەییدا خصوصا پیشەیی یعنی ئەگەر ئەمە هەندێک حاڵەت هەیە خاستەن منداڵی ئۆتیزم لەوانەیە نەتوانی بۆ نمونە ببێتە پزیشکێک نەتوانێ ببێتە یعنی هەندێک مەسئولیت هەیە لەوانەیە ئەوان نەتوان هەڵیگرن بەس دەتوانین ئەمە فێرە پیشەیەکی بکەین لە لە دوای قۆناغی ئەمە ئێستا لە ناو ڕێنمایەکانیش ئاماژەمان پێ کردووە کە ئەوانەی کە کێشەیان کێشەکی وایان نەبی و توانیبیتیان بە سەرکەوتوویی پۆلی نۆی بنەڕەتی تەواو بکەن ئێمە هیچ ڕێگر نابین دەتوانی بچێتە ئامادەیی و بەردەوام بی لە خوێندنی خۆی بەڵام ئەوانەی کە ناتوانن ئامادەیی تەواو کەن دەتوانن لە یەک لە ئامادەیە پیشەییەکان یان لە پەیمانگا پیشەیەکان ئێمە بتوانین شوێنیان بۆ بکەینەوە لە ئێستادا ئەمە ئەو کارە لە بەردەممانە بۆ ساڵی ئایندە ئیشاڵڵا ئەو بەرنامە جێبەجێ بکەین. ئێمە لە لە بازاڕەکاندا زۆر جار دەبینین کەسی زۆر بەهرەمەند وەستای زۆر باش هەیە کارامە کە خاوەن پێداویستی تایبەتە بەڵام باشترین فیتەرە باشترین دارتاشە زۆر جاران تۆ دەیبینی لەسەر کورسیەک دانیشتوە پێت وایە کەسێکی زۆر ئاساییە وێنە دەکێشێت لە ژێر قەڵا خەریکی وێنە کێشانە بەڵام کە هەست دەکەی خاوەن پێداویستیە ئەو بەهرە جوانەشی هەیە ئیتر جوانتر و بەرزتر و گەورەتر لەلا دەردەکەوێت هیوادارین هەموو دایک و باوکان تەکانێکی زیاتر بدەن بە خۆیان لەوەی کە جورئەتی ئەویان هەبێ منداڵەکەیان بگەێنەوە و ئاستێک کە وەکو منداڵانی تر ئەوانیش خاوەن بەهرن ئەوانیش وزەی گەوریان تێدایە توانای گەوریان تێدایە وزەی زۆریان تێدایە بۆ گەیشتن بە هیوا و ئاواتەکانی کە بێگومان ئەوان وەکو منداڵی ئاسایی هیوا و ئاواتیان زۆرە مامۆستا دەمەوێت لە کۆتاییدا ئەوەی کە نەمکردۆتە پرسیار ئەوەی کە لە لای جەنابت وەکو زانیاریە وەکو پێویستیەکە کە دایک و باوکان و پەروەردەکاران بیزان بفەرموو. زۆر باشە یەک خاڵی گرنگیش هەبوو هەر لە بە بۆنەی ها کە گوتمان ئەو تەمەنە وەردەگیرێ بۆ شێوانە لە هەمان لە ناو ڕێنماییەکان کارئاسانیەکی تریشمان کردووە بۆ قوتابیان کە هەر قوتابیەک کە دوو ساڵ لەسەر یەک بمێنێتەوە ساڵی سێیەم دەبێ بچێتە خوێندنی ئێواران بەڵام بە خۆشحاڵیەوە بۆوان کردمانە سێ ساڵ یانی دەتوانێت سێ ساڵ بەردەوام بێت و هەروەها هەر منداڵێک کە ئەو خاڵە گرینگە با من ئاماژەی پێ بکەم کە ئەوانەی داک و باب یعنی گفتی پێ ناکەن و ئاشنای ناکەن بە قوتابخانەکان بۆ نمونە پێی لێنانە ناڵێن ئەو منداڵە خاوەن پێداویستی تایبەتە ئەگەر لە قوتابخانەکان ئەو خاوەن پێداویستیانە دۆزرایەوە، دەتوانن پەیوەندی بە بەڕێوەبەراتی گشتی خوێندنی نائاسایی، بەشی فێرکردنی نائاسایی، هۆبەی پەروەردەی تایبەت بکەن کە ئەوەش لە ڕێگای لە قوتابخانە لیژنەیەک پێک بهێندرێ بە مامۆستای پۆل و بەڕێوبەری قوتابخانەکە ئەگەر ڕێنماییکار هەبوو یان مامۆستای پەروەردەی تایبەت هەبی باشتر ئەوانە بڕیار بدەن کە ئەو منداڵە ئاستی قورسە، ناگونجێت، ناتواندرێ لەناو قوتابخانەکان جارێ بەردەوامی بدا، لە ڕێگای پەروەردە گشتیەکانەوە نووسراوی بۆ دەکەن، بۆ کاروباری کۆمەڵایەتی دادەندرێ، لە یەک لە سەنتەرەکان ڕاهێنانی پێ دەکرێ، دوای ئەوە دەتوانین بیگەڕێنینەوە ناو ناوەندەکانی خوێندن، بەس بە مەرجێک دەبێ ڕاپۆرتی پزیشکی بۆ بکرێت. دایکان باوکان ئەگەر بێتو ئێوە ڕاپۆرتی پزیشکی نەدەن بە ئێمە ئێمە ناتوانین هیچ جۆرە هاوکاریەکتان بکەین ئەوە یەک و زائیدەن دەشمەوێ ئەو ژووری سەرچاوە تۆزێ تەوزیحتر بدەمە خەڵکەکە چکە لەوانەیە زۆر کەس هەیە نازانێ ژووری سەرچاوە چییە ژووری سەرچاوە ژوورێکە بەشێکە لە ناو قوتابخانەکان کە چەند ژوورێکی سادەیە، بەڵام چەند پێداویستییەک و هۆیەکانی فێرکردنی تێدایە کە ئەو مامۆستایە ئەو منداڵە ناچێ زیاکاتەوە لە بیدایەتی دەوام هەتا کۆتایی دەوام تەنها نیو سەعات ئەوپەڕی سەعاتەک دەیباتە ئەو ژوورە ڕاهێنانی پێدەکا لەسەر ئەو گرفتەی کە هەیەتی کەواتە دەبێتە مامۆ ینی کۆ بە زمانی عەرەب دەی مامۆستای خصوصی مامۆستای تایبەت کە لە جیاتی ئەوەی بیباتە سەنتەر یعنی لێرە زۆر زۆر کار ئاسانیە لە بۆیان ئەو پارەی سەنتەرەشی بۆ دەگەڕێتەوە ینی زۆر مادین و معنەویەن زۆر زۆر باشە نازانم بۆ دایک و باوکەکان هاوکار نابن ئەوە ئەو و بە نسبەت پێم خۆش بوو ئاماژە بەوەش بکەم کە بەیانی سێی 12 ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەتە کە ئەمەش بە خۆشحاڵیەوە جەنابی وەزیر ڕەزامەندی فەرموو کە گەشتاندنەک بکەین بۆ هەموو قوتابخانە و ناوەندەکانی خوێندن لە هەموو پارێزگا و ئیدارە سەربەخۆیەکان ئەو ڕۆژە بەرز ڕابگیرێت بۆ ئەو منداڵانە و داوامان کردووە سرودێک مارشێکی خاوەن پێداویستی تایبەت ئیشاڵا بۆ سەی 12 ئامادە دەکەین لە ناوەندەکانی خوێندن لێ دەدرێ کە هەم ببێتە مای دڵخۆشی بۆ دایک و باوکەکان بە تایبەت بۆ منداڵەکان و قوتابیەکان و زائیدەن بەوەش نەوەستاین ماندیبوونی و هەوڵدانی مامۆستایانی پەروەردەی تایبەتمان لەبەرچاو گرت بۆیە بەو بۆنەیەوە لەلایەن وەزیری پەروەردە دکتۆر ئالام دەستی خۆش بێ ڕێز و سوپاسی بۆ گشت مامۆستایان ئەنجام دەدرا. دەستەکان خۆش مامۆستا هیلاکمان کردی نا سپاس بۆ بەعکسەوە ڕێنماییەکانت. خۆشحاڵ بووم تەوەرێکی گرینگە پێویستە قسەی لەسەر بکرێت. بێگومان دەستەکان خۆش بێ. زۆر سپاس. بەڕێزانم ئەم ئەڵقەی ئەزموونی پۆل بە میوانداری زۆر بەڕێز مامۆستا سازان قادر عەبدوڵا بەڕێوبەری پەروەردەی تایبەت لە وەزارەتی پەروەردە بوو. تا ئەڵقەیەکی تر و میوانێکی تر بە خۆتان دەسپێرین. خواتان لەگەڵ.